بەڕێز دەکو نابینایەک سعاتێکی زیرەکت دروست کرا بۆ نابینایان و هاوکارێکی باشیانەکات. پێم خۆش ئاماژەی پێ بکەیت و باسی بکەیت. بەخێراتنتانەکەم ئەم سعاتە بە سیستەمێکی پێشکەوتوو کارەکات و بە زمانی کوردیە سعاتەکە. تاوەرمەندیەکان ئێمانن کاتژمێر بەرواری زاینی بەرواری کوردی واتە ساڵنامەی کوردیشی تایە و نای ڕۆژەکانی هەفتە و پێڵێ نای ڕۆژە جیانەکانی پێ ئەڵێت و لە هەمان کاتە تەمەن ئەو ڕۆژە جیانەکان بۆ منام ڕۆکە لە 15 دیان پێت ئەڵێم ڕۆژی جیانی گۆچانی سپیە، بەڵام سبەینێک کە هیچ ڕۆژێکی تیا تۆمار نەکرابێ هیچ پێ ناڵێت و لە هەمان کاتە گەرمی پێوی تیایە خۆی بۆی گەرمی بۆنمەکە لە ماڵەکە دابنی گەرمی پێوی ماڵەکە و پێڵێت و لە هەمان کاتە ئەگەر لە چلێ هاوین و زستانە بی ئاگدار دەکاتەوە لەوەی کە ئەمڕۆ چەنی چلە ڕۆیشتووە و توانی وەکو ئەلەرم بەکاری بیهێنیت و پاتریەکەشی توانای بەرزیە کە شەش مانگ بۆ ساڵێک بەرگە ئەگرێت بۆ بارگاویکردنەوەشی ئەتوانی لە ڕێگەی چارجەرێکی گالاکسیەوە بارگاوی بکەیتەوە. باشە، مە کارستانێکی زۆر باشەکە بۆ نابینایان. تۆ داوای ئەوە ناکەی کە ئەمە بۆ بگاتە دەستی هەموو نابینایەک؟ وەڵاهی بێگومانەوە شتێکی زۆر باشە، بەڵام ئایا ئەکرێت ئەوەیان من نازانم، چکەوەی کە لەسەر من بێ داهێنانەکەی بووی تر لایانی مادیەکەی ئەو لایەنانی کە خۆیان پەیوەندیدارن ئەبێ هەڵسن بۆ ئیشە. باشە کاک سەرۆر، بەڕێزت خۆت خوێندکاریت؟ بەڵێ. چ بەشێکت تەواو کردووە؟ من پۆلی دوانزە. پۆلی دوانزە خەونە چیەتی بگەی بە چ بەشێک لە چ بوارەکە خزمەت کەی، چونکە بەپێی ئەوەی کە تۆ توانایەکی ئاوە تێ بتوانی کاتژمێرێک دروست کەی، حەزەکەی لە بواری ئەلکترۆنیا کار بکەیت؟ وەڵاهی زیاتر حەزم لە ئەندازیاری پرۆگرام سازیە، بۆی کە چکە مەوێ بچمە قوڵای بابەتەکانەوە. من نامەوێ بۆ منە کار لەسەر پرۆسێسەرێکم، ئەوێ خودی پرۆسێسەرەکە خۆی دروست کەم. ئینشاءەڵا هەوڵی بۆی بگەی بۆ بەشە دەرەجەکە شمولی ئەوە بکات. من سپاس بخوا هەر بەبێ دەرەجە، یعنی هەر ئێستا حالێن هەوڵ بۆیم خودی پرۆسێسەر خۆی دروست کەم، یعنی کارەوە نییە بڵێم چاوەڕێی مەکتەبەکەم بۆی زانستەکەم فێر کات. گوێمان لێ بێ لە کاتژمێرەکە. کاتژمێر دەوت 59 خولەک 15 دەی 2020 ئەمڕۆ ڕۆژی جیهانی بەشانی سپیە. 15 دەی 2020 23 ڕزبەری 2020 کوردی 5 شەممە پلەی گەرمی 25 پلەی سیلیزیە. باتریەکە تەواو بارگاویە.